ئێستا هونەرمەند سەلاح خزری میوانی هاشتاگی کوردستان 24ە. بەڕێز سەلاح زۆر زۆر بەخێربێی بۆ هاشتاگی کوردستان 24 خۆت بە کورتی بە بینەران بناسێنە و باسی ئەم بەرهەمە نوێتمان بۆ بکەم. گرانی عزیز و کوردستان 24 من سەلاحی خزریم دانیشتو شاری مەهابادم خەڵکی ڕۆژهەڵاتم ماوەیەکی درێژخایەنە سەر موزیکی کوردی کاری توێژینەوە و لێکۆڵینەوە وانە دەکەم هەڵبژێنیار و هەروەها کاری لە کاری هونەری دیکەشدا ئەو ڤیدیۆ کلیپم ئێستا تازەگی ساز کردو کە هیوادارم خۆشەویستان بدرێن. جگە لە مەج بەرهەمێکی دیکەی گۆرانیت هەیە یا یەکەمین کاری هونەریتا؟ نا من بەرهەمی دیکەم زۆرە. ساڵ پێش ساڵی 2000ش بەرهەمێکم هەبوو لەگەڵ بەناوی گروپی لاوژە. ئێستا هێندێک گۆرانی ڕۆڵی ژن لە ئەدەبی زارێکی کوردیدا بنی شەم و شەمزین کە کۆرسێکی خانمانە بوو ساڵی 2000 بەرەو چوو بڵاو کردەوە. ساڵی 2001 وانە فیلمێکم ساز کرد بنی خەز و سیامەن. گۆرانی بەش دەهێنێت؟ بەڵە. چەند فیلمت هەیە؟ وەڵا هەر یەک فیلم. بەڵام فیلمی دۆکۆمێنتاریم 130 فیلمی دۆکۆمێنتاریم هەیە لەسەر ژیانی هونەرمەندان بە تایبەت مۆسیقای مەقامی کوردی. جگە لە مۆسیقای مەقامی کوردی ناوچە زاگرۆزنشینەکان وڵاتانی ئێران و ڕۆژهەڵات و باشووری کوردستان و هەموو هەر چارپاسی کوردستان کاری لێکۆڵینەوە و توێژینەوە. باسی ڤیدیۆ کلیپەکەتمان بۆ بکە. کلیپێکی زۆر جوانی بۆ کراوە. ناوەڕۆکی ڤیدیۆ کلیپەکەت بە گشتی باس لە چییەکات؟ دەناخان یەکێک لە دەقەکانی ئەدەبی زارێکی کوردی گۆرانی ئیش و کارە. یعنی جگە لە مۆسیقای مەقامی و ئەو شتە وردەخام و بابەتانە هێندێک گۆرانیمان هەیە. گۆرانی ئیش و کار کە لە کوردستاندا زۆر زۆر باو بوو. بە تایبەت ئەو گۆران وەکو مانگا دۆشین، وەکو مەشکە ژاندن، وەکو منداڵ لاواننەوە، وەکو شیر دۆشین، مانگا لاواننەوە، منداڵ لاواننەوە. هێندێک گۆرانی دیکەش هەیە کە لە کاتی هەرەوەز و زبارەیدا کوتوە، وەکو زبارە جۆی، وەکو لبات پێچانی ئۆستای لبادی. هێندێک گۆرانی بەرتەونانەشمان هەیە کە تایبەت بەناسی ئێوەیە کچان و کوڕانی ڕۆژهەڵات و هەیەنی هەموو وڵاتی کوردستانە لە کاتی فەرسنین و بەڕە و مافورە و ئەوانە کە دەچنن لەبەرەوەی پێڵێن بەرتەونانە چون لەبەرتەون کاتی تەونکردن ئەو گۆرانیانە دەسڕن پێڵێن بەرتەونانە. گۆرانی دیکەشمان هەیە گۆرانی بەرئاگردانە. جگە لەوانە لە ناوچەکانی تری کوردستانیش وەکو کاتی ساوار کوتانەوەی لە باکووری کوردستان گۆرانی ئیش و کارمان هەیە. تەنانەت هەتا لە دۆڵی ڕوستێم لە حەساری ڕوستێ لە لێرە فیلمێکی دۆکۆمێنتاریم ساز کرد بوو کە لە کاتی زبارە جۆیدا دوو کەس خۆشخوانن فەقەت گۆرانی دەڵێن ورەی ئەو کەسانی کە درۆنی داسی دەکەن و بەرز دەکەنەوە و هەم ڕیتمیکە و هەم ئیقاعی دەگەڵە و هەم بە تێگرایی ئەو شەی بن ئێژە پۆزیتیڤیان بدەن بۆی کە بەردەوام لەسەر کارەکەیان باش. باسی کردەوەی کە لە بواری میوزیکە شارەزایەکی زۆرت هەیە، لە چ بوارێک زیاتر دەکۆڵیتەوە؟ لە مۆسیقای هەم تەواو بە کول مۆسیقای ئەدەبی زارێکی کوردی بە تایبەت مۆسیقای فۆلکلۆر جایی هەموو ناوچەکانی کوردستان. ئێمە لە تۆگەر حسابی بکەین بە تایبەت ناوچە زاگرۆزنشینەکان یعنی لەسەرەوە لە ژوورەوە هەتا خوارێک کە دەسێت بە ئیلام وانە هێرامان هەیە لە ناوچەی کەڵهوڕ و گۆران و ئەوانە هۆرەمان هەیە کە لە مەتحی هورامەزدا کوتراوە. بێزگەلەوەی گۆرانەکان یا یاسانەکان و ئەهلیا خوانە 62 مەقاماتی تەمبوریان هەیە کە زۆر زۆر تایبەتن گاتاکانی زەردەشتیان کوتەوە. دێ هەورامان مۆسیقی بەئیستا سیاوچەمانەمان هەیە. دێ ناوچەی ئەردەلان وانە مۆسیقی تایبەت بە ئەردەلان و هەتا بان لەیلا خوانە هەر سنوورەی ناوچەی کوردستانی مۆسیقای تایبەت بخۆی هەیە. دێ موکریان بەیت و ئەوانە باوە. دێ باشووری کوردستان لە قەراج و کەندیناوی وانە حەیران باوە. ناوچە کرمان زمانەکان کرمانجی ژوور و خوار و هەموو لاوکو و لێلێ باوە. جا سەرجەمی ئەوانە پێ دەکرێت مۆسیقای مەقامی کوردی کە بەداخەوە ئێستا دەستەبەر نەکراوە. زۆرتر من لەسەر و بابەتانی بشم. ئەمانەی کە باست کرد جۆرەکانی مۆسیقای کوردین یاخود ئەمانە میوزیکی تایبەت بە ناوچە کوردەواریەکانن، ئەگەر تۆ باس بکەیت مۆسیقای کوردی بە چەند بەشا دابەش دەکەیت؟ ئەوانەی کە سەرەکی بن ئەوانی سەر بیت حەیران، لاوک، لێلێ، هۆرە، سیاچەمانە، مەخەماتی تەمبور، مەخەماتی یارسان وانە بەخشەکانی خوراسانی
گوراني وردقام او گوراني كه ايقاع نه و كان دلم استران دوايا گوراني شوكار زور گوراني بابتي ديكش ما موسيقي شوكار من هي كه ارزم كردن كه خود زيات حسد لك كم جوريه من الاصل دا بخوم بيت بيجم يعني ام بيت كان دلم و كو بيتي داس و خزال و مموزين و خزو سيامن دو او بابتانا لا سردمي استادا کاری هنرمندکانی دیگهش به گمان ابینی و کسی که شهرزاد لمیوزیک هست. پیتوه دروس کردنی گرانی که رسانه کردی ل 2020 استاده کاری استما یا خود اما نرچارین دوباره بگرین و رابردو گرانی کنکن بینین و دوباره درستی بکنین و های اتوانی گرانی که رسانه کردی ل استاده اما درست بکنین؟ بله، بداخل به هوی اوی که کردستان سنوری که بربلاوی هست یعنی لگل نتوکانی دیگه دروسی هست او آلو گوره کلتوری بته و نتوی هر بدی دکری یعنی موسیقی متکل فارسی دی بیت کل موسیقی نتوی آذری و ترکی دی بیت خل موسیقی عربی دی بیه بلام و ارکی جنیارو موسیقی کارانی کرد که به پالپش ل موسیقی رسانی خومن بین نهیل نوانه تکلایی یعنی تیالشش یوشتانه بتو بته بس جنیار کند دی به سایب کن پنزان تو او لکومورچی کردی پیوند و کشور بی اومان مستانی کشکوری است، مستان اومان زوره. حتی بتوانین خود کلتوری بگانه، هتند دیاره او آلوگولی کلتوری به هوی او که سوشیال میڈیا و ببونی و هموتور کمالاتی و آنها هر بدی دکریه، بتوانی توی تکلاود بین. بلام رسانه‌ای خومن راجلین کاری که پیروز و ارکی کنیشت مانی و نتایج هر تاکی کی کرده برایم. کاتب بتواند استاج اما هر اتوانی کردن رسانه کردی بر هم. بده خواه موسیقی کرد خوينا ناسيو يعني نل ميجو بتابل للموسيقى ده للفولكلور ده ام بزور بشهامته ودرم لهم وناوت كان دراوسيش مال لهم يان دولمنتري بدا خو يسطا ناس تمام بفيدان بو اتو او موسيقى رصني كرديانه كاو مباب تاني دبي ايكيب اكساز به يعني لا بواري موسيقى وا لا بواري ادبيات وا لا بواري ميجو ناسي ولا بواري كومون ناسي وحتى لا بواري سايكولوجي ولا بواري استورش ناسي وا دبی اکیپک پیدا به آو موسیقی رسانی کردی خومن تاوتیب کن پیشکش به زمایری بکن حتی فیلمیان لساس کری کلیپیان لساس کری انیمیشنیان لساس کری دبینی نتوکانی دیگه وقت چین و ژاپن و آسیا و آنها دینن به انیمیشن شتا فولکلورکانی خوان دینن تیروکو به سرهاتو موسیقی کار خوان دینن به شیوه اپرا به شیوه دیکومنتاری به شیوه انیمیشن دین ساز دکن اصلا انیمیشن و افلام کارتونی ساز دکن زیگلوی که زور دور دروانو پیشکشی مندالکانی توی خواهند دکن بو توانی و این همه مندالانی گلانی دیکی دنیایش بخوان و سرخال کن الان هر لکردستان بزنه سنده افلام کارتونی نتوکانی دیکه که استوره و ماکی هوینی فولکلوری نتوکانی دیکه بلاو دیبیتو و زاخاوی مشکنده دیگه او ورده ورده تسیری دکه بده خواهما کاری زانستی و تونک را و دنیا زور زور مجال هیا زور بابت من هیا زور زور همین من هیا که او کاره با رکو بیکی انجام دیگه بس لزانستی کردنی میوزیکی کردی کرد تو کو کسی که شهرزاد لمیوزیکی کردی هیا خود هیچ پروژه کت هیا خود هیچ تک لبردست هیا بای که میوزیکی کردی بکرد زانستی ل موسیقی ایرانی کاتی خوب نمالی فراهانی کن اینا و نهمو نوتکانی ایرانی لگیرکی و مازندرانی و خراسان و آذری و کردی و بختیاری و خشقایی و حتی نوتی بندر عباس و جنوب و عرب و آنش اینا و تا همه یعنی گلداری کردو یکی وقت جندی مورگانی هاتو یا مثلا میرزا عبدالله اوانی همو نوتک کردو تو بله. زلو سردمی در چون کردستان ولاتی که شاخوی با و صعب العرب و نه توانی و به همو شونی که کردستان رابگن بداخل او موسیقی کردی ثبت نکرده، ناسنامی بو پیدا نکرده. ایم از تو این استاک او همو پیمانگی نریمانه، او همو زانزگی موسیقی منه. او آن اکیپی تو این ساز بیه، لهمو نوشته کن اکیپی که او ساز بیه، بین او آن همو بنوسته، همو نوته بکن، میجو کنیان، تکست کنیان. ام بخوام کاری که وام کردو، تقریبا موسیقی همو نوشته کن کردستانم، به فایل هم به نوشتاری، به تکست، هم به لکون و. وی کفایتی صوتی هوا هم با بدنگ هم با ویدیوش. آمده ای تو اینیم ما خرم کردیم. و باید نه 125
بيبيش بنام لساس كردون بداخل ويستا نزيد صد نفر يمتر عمل خدا كردون وهر او كسانك او موسيقى فولكلورانا قر او شتانة ومار نكرابا ويستا او انا دسونا بنقلي جا دبي لهر ام بتابل لنا وشي موكيان كساني دي كشف دبي لباشوري كردستان لهورامان لقورانكان لخراسانيا لكردكان لهمو شنوارك كردكان اقر كسانيا ودرسوزو خمخوار پیدا بیه که مشهور لو بابتان بخون پیما قطعا پروژه که زور زور گوره دی وش پیما کاری فرنگستانی که کاری شونی که وگ اکادمیای کردیه که بینیم یعنی دولت یک دبیر پشتید بیه اوشتانا همو دستبر بکریه همو پراکتیزه بکریه همو جواد جاب بمنوا مثلا داوکا کان بزودا بیتا کان بزودا هورا کان بزودا گاتا کان بزودا اوانا دستبر بکریو بنوسریتو هم بنوتا هم بیتا کدی بیتا سی دی بیتا وانا لا هم جگایی که پشکری کشکری و لاحت هر زنگ کانیش تجهیز بکیه تو. احیان کار رجع بد بتوانی اون کار رو همی بیکو انجام بدی. چه پلانه که تیاب بود آهات و آیا هیچ گرانی که دیگه بلاوده که تو آلبوم میوزیکی دل بردست با ای بلاي بکیه تو؟ من دو برهم آماده ام. یشان بنای سیدوان که هر بیتی کی تراژدی کردیه بیتی کی شنجره که عبدالعزیز داسنی سه کرهه بنی نصیروان و مرکوان و سیدوان. که داستانی دیبی ولی چیای مغلوب داستانی رو داره. به داخل وسایلی رو لبیر کرده. بیتی که استوره خوربین تی داره، بیتی که تاو تراژدی و پرالش شنجری و آنا، بیتی که کدیبی بکرده اپرا. من او بیتم با سازی کرده تو لگال گروپی جی، لگال هورانی گروپی وفای عفو. او من نوجن کرده تو چند سال به داخل وسایلم نکرده تو. حالا رو بیکم فیلم وکو ممی آلان وکو خزیسیم دو. ایدی به داخل و کس پاپوش نبود تا بر همه کی دیگه شم هی لگال گروپ کانی نوشی مثلا گروپی خوش نواینی سنی کارم کرد ولی گروپی جلم ها بعد گروپی شونم ل نقدی گروپ کانی باشوری کردستان لیر سلیمانی تم بر هم تو مرکز دو تقریبا بیز بر هم یکه به داخل و آنج بلاو نبود نوی شلا ل دهاتیه چی میزیک ده بلاو دم نو انشالله به هیوای سرکتون زیادتر با برز زور سپاس با صلاح خزری که میوانی هشتا بود سپاس با آمده کاتی که خوش سپاس با این شد